هەوڵەکانی یارمی کوردستان با ڕاستەی ڕێککەوتن و لێکتێگەیشتن لەگەڵ بەغدا ئەنجامی باشی هەیە. حکومەتی یارمی کوردستان ئامانجی ئەو بوو گرفتەکان لەگەڵ بەغدا چارەسەر بکات. بۆ مەبەستە چەندین شاندی کوردستان چووەتە بەغدا و گفتوگۆیان کردووە. ئەما لێدوانی پەرلەمانتار خدر منتیق پەرلەمانتاری پارتی دیموکراتی کوردستانە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ ماڵپەڕی فەرمی حیزبەکەی دەڵێت کۆبوونەوەکانی سەرۆکایەتی یارمی کوردستان و محەممەد شیع سۆدانی سەرۆکی وەزیرانی عێراق ئاماژن بۆ دانوستانی درێژخایەنی نێوانی حکومەتی یارم و حکومەتی فیدرال یان نزیک بوونەتەوە لە ڕێککەوتنی گرنگ. سەردانەکانی شاندی یارمی کوردستان بۆ بەغدا ڕۆڵی سەرەکییان گێڕا لە چوونە پێش. ئامەش ڕەنگدانەوەی ڕۆحی هاوکاری و پابەندبوونی هاوبەشە بۆ چارەسەری ئەو کێشانەی ماوەکی زۆرە خاڵی مشت و مڕە. ڕاگەیاندۆ شاندی یارمی کوردستان با سەرۆکایەتی یارەکە لە نێچیرڤان بارزانی سەرۆکی یارمی کوردستان و مەسروور بارزانی سەرۆکی حکومەت با شێوەیەکی چالاکانە لەگەڵ هاوتاکانیان لە بەغدا کاریگەری گرنگیان لاپڕکردنەوەی بۆشایی و بەهێزکردنی لێک تێگەیشتن لە نێوان هەردوو حکومەتدا بوو. بەتایبەت دیالۆگی بەردەوام تیشکستنە سەر چارەسەرکردنی کێشە و ئاڵۆزیەکانی پەیوەست با تەرخانکردنی بوجە و دابەشکردنی داهاتی نەوت و ئامانگی ئاسایش. دەڵێت هەوڵەکانی سەرۆکوەزیران مەسروور بارزانی لەم ڕێککەوتنانەدا زۆر گرنگە بۆ بەڕێوەبردنی دانوستانەکان. شێوازی چالاکانەی ئەو ئامادەی بەشداریکردن لە گفتوگۆی بونیادنەرانە لەگەڵ بەغدا وای کردووە بەغدا پابەندبوون نیشان بدا بۆ گەیشتن با ڕێککەوتنی گشتگیر لە بەرچەوەندی هەردوو. لە ڕێککەوتنی بەغدا و هەولێر چەندین ئەنجامی ئەرێنی با دەستێنەوە پێشبینیەکرێت کۆمەڵی ڕێککەوتنی گرنگیش لەگەڵ حکومەتی فیدرال بگەنە ئەنجام کە چەندین بواری گرنگ لە خۆگرێ لەوانە تەرخانکردنی بودجە. یەکێک لە کێشە سەرەکیەکان ئەویش پابەندبوون و تەرخانکردنی بودجەی فیدرالیە بۆ هەرێمی کوردستان و ئامانجی ئەم ڕێککەوتنە دڵنیابوونە لە دابەشکردنی سەرچاوە دارایەکان بە شێوەیەکی شەفاف و دادپەروەرانە مافی موچەخۆرانی هەرێمی کوردستان. دەڵێن داهاتی نەوت بەڕێوەبردن و دابەشکردنی داهاتی نەوت ماوەیەکی زۆرە کێشەی لەسەرەوە. ڕێککەوتنە نوێیەکە باس لە هاوبەشێکی دادپەروەرانەی قازاجی نەوت کراوە بۆ دڵنیابوون لەوەی هەرێمی کوردستان بەشی دادپەروەرانەی خۆی وەرگرێ لە کاتێکدا یەک پارچەیی سەرچاوە نیشتیمانیەکانی عێراق قەپارێز. ئامانجی ئەمنی و سەربازی ئاسایش نیگەرانی سەرەکی بۆ هەرێمی کوردستان و حکومەتی فیدرالی. بەتایبەتی ناوچە کوردستانەکانی دەرەوەی دارەی هەرێم ڕێککەوتنەکان چەند بڕگەیەک لە خۆ گرێ بۆ باشترکردنی ئامانگی کاروباری ئەمنی و سەربازی بۆ پاراستنی ئاشتی و ڕەگاربوونەوەی هەڕەشە هاوبەشەکانی وەکو تیرۆر گرنگە. لەوبارەیەوە دەڵێ فارس عیسا سەرۆکی نوێنەرایەتی حکومەتی یارمی کوردستان لێدوانێکی ڕۆژنامەنووسی بۆ ڕۆژنامەنووسان داوە و حکومەتی یارمی کوردستان وەک سەرجەم زانیاری و لیستەکانیشی داوەتە وەزارەتە پەیوەندیدارەکانی حکومەتی فیدرالی و ئومێدیشی خوایستووە تێگەیشتنەکان بەردەوام بن با مەبەستی گەیشتن با ڕێککەوتنی کۆتایی نێوان هەردوو حکومەت. فارس عیسا و تووشێتی مەسروور بارزانی سەرۆکی حکومەتی یارمی کوردستان ڕژدە لەسەرەوەی لەگەڵ بەغدا کێشەکان چارەسەر بکات.